ئەوانەی لە مایکرۆسۆفت ئەکسلی شەکەم ڕۆژانە داتە داخلەکەن یان شەوەتە داتا وەرەگرن. و ئەگەر لە حەزە بکەین زۆر لە داتایەکان هەیە دووبارە و سێبارە بەکاردێت ڕۆژانە. بۆ نمونە فەرمانبەر ناونیشانە فەرمانبەری واتە ئەنان وەزیفی یانش ناوی فەرمانگە یان ناوی وڵات ئەو داتانەیە کە هەموو ڕۆژ ئیشی پێێتی بەڵام پێویستان کە تۆمزار بینوسی ناوی فەرمانبەر گۆڕانکاریتایە لە بینی بەش و بەش لە بینی وەزارەت وەزارەت بەڵام ناوی فەرمانگە یان ناوی بەش ئەو ناوانە سابتن یان عنوان وەزیفی لە هەموو وەزارەکان وەکوویەکە یان بەنسبەت کۆمپانیا و شتەکان ئەینەن چەند داتایەکەکە هەمووی وەکوویەکە و گۆڕانکاریتیانە بۆیە تو ئەگەردانشی لەگەڵ هەر دات لەگەڵ هەر ریکۆردێک تو ئەو داتای دووبارە بنووسێەوە یەک کاتێکی زۆر لێبە دووش ئەگەر یەک لەو داتانە یەک پیتیا غەڵکی یان فارزیێکتییا زیاد و کەم کەیت ئەوە لە سۆرت و لە وەرگتنەوەی داتاکان بەگشتی هەڵیتیاکەوێت بۆ نمونە بۆ نمونە ئیسێمە لێرە چەند یانەیەکمان هەیە ئەم یانانە مووی سەر بە وڵاتن تەما نای وڵاتەکەن ئەگەم لە حەزەکەن وڵاتەکان دووبارە نابێتەوە یەک زار نا وڵاتەکان نووسین بەڵام ئەگە سێر ناو یانەکان بکەین لێرە مەمثلەن چەند یانەیە کێسەر بە ئیتالیاە چەند یانەیە کێسەر بە ئیسپانیا چەند یانەیە کێسەر بە فەڕەنسایە کەواتە من ئەگەر لێرە بێت و یەک زار من ناو وڵاتەکە بنووسمەوە لە لایە لیستێکم هەبێ پێویستە کە من هەمزار بسم ئیتالیا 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 یان ئیسپانیا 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 کەواتە من یەک جار ئەتوانم ئەینووسم یەک جار لەلایەک ئیتر ەکەمە لیستێک و هەر کاتێویستم پێویستم بەو داتایە بوو ئیتر دای ئەبەزێنم و بەکاری دێنم ئەو ئیشە کە لێرە ئەیکەین پێڵێن درۆپ داون لیست واتە لیستە دروستەکەم کە ئەو داتانی ئەمێ لەناو ئەو لیستە بێ هەر لە چۆ پێویستم پێبوو ئەو لیستە بانگەکەم و داتاکە لێ وەرەگرم ئێستا بۆ نمونە لێرە کانتریمانەیە ناوی وڵاتەکان لێرەش ناو ئەو یانانەیە کە بەسەر چ وڵاتەکەن ڕۆما هەم وەزانین سەرە ئیتالیا کەواتە پێویستە کەم لێرە بنووسم ئیتالیا لەبەر ئەوەی دیسان ئیتالیا بەکاردێنم ئەوتە لێرە لە ئەتلانتە دیسان ئیتالیا بەکاردێنم دێمە سەر ناپولی دیسان ئیتالیا بەکاردێنم هەروە یۆڤانتۆس کەواتە من چێکم تەمان وڵاتەکان تشتایە ئەڵمانیتیە ئیسپانیتیە و ئینگلتەرایتیە کەواتە ئەو چەند وڵاتە ئەگەر بێت من لیستێکی بۆ بکەم لێرە لیستەکە داواکەم ئەو دوگمەی داگرم ئەو لیستەکە دێت کەواتە من یەک زەر ئەو ناوانە نووسم ئەوە ئیتالیا پێویستە کە بەدەست بنووسم هەڵە شتیان ناکەم لەبەری ئەو ئیتالیاە ئیستا لێرە دیسان ئیتالیا هەمان ئیتالیاە کەواتە نزبەی خەتا لێرە سەفرە هیچ غەڵەتی تیان ناکرێ دێمە سەر بایرن لە ئەڵمانیا ڕیال مەدرید لە سپەینە کەواتە من ئیستا لەو ڤیدیۆ ئەوە با پێکۆ بزانین چۆن من ئەم قایمەی دووسەکەم کە پێوترێت درۆپ داون لیست هەر وەکو باسم کرد من ئیستا ئەم خشتێن هەیە پێویستم بە ناوی وڵاتەکانە ناوی ئەم یانانە سەرە چ وڵاتێکن کەواتە دێمە سەر شی تێتر یەکەم زار لە شی تێتر ناوی وڵاتەکان لە نووسم ئیتر ئەتوانێ و ناوانە بەدەست بینووسیان ئەتوانێ بچی لە گۆگڵ داونلۆدیکەی کۆپی پێستکەی ئەلمهم من ناوی وڵاتەکانم هەموو نووسیوە لێرە ئەو وڵاتانەی کە پێویستم پێتی کەواتە دێم لە کانتری لێرە درۆپ داون لیستەکە دروستەکەم پێش هەموو شتێک ئەو خانەی هەڵەبژێرم کە ئەمێ درۆپ داون لیستەکە لێ دروستکەم لە پاشان ئەچمە داتا لێوێش داتا ڤالیدەیشن کلیکەکەم لە سێتینگس ئەلۆ لیست هەڵەبژێرم لیست لەبەر ئەوەی من ئەمەوێ لیست دروستکەم لیستی ناوی وڵاتەکان لیستی ناوی فەرمانگەکان هەر لیستی ناوی بەشەکان هەرچی لیستێک بتوێ دروستکەی ئەو لیستەکەم هەڵبژارد لێرە
پێم ئەلێ لیستەکە لە چۆوە ئەرەگری لیستەکە سۆرس یعنی مەزدەری سەرچاوی لیستەکەت لە چۆیە داتایەکان کە بۆنا ئەو لیستە دروستەکەی ئەلێرە یانش ئەوە تا خۆت بە ناو کۆڵم و ژمارە ڕۆیەکانی نووسی یانش ئەوە تا ئەچم لە کانتریس ئەو لیستە دێنم ئەو لیستەم هەڵبژات پاشەوە لیستەکەت هەڵبژات ئەم دوگمەیە گەرانتۆنجی خۆی ئێستا تاکید بووین کە ناوی لیستی وڵاتەکانمان هێناوە لیستمان بۆی داناوە ئەڵێ ئۆکەی ئێستا لێرە ئەو چەکمەنجیە دروست بوو ئەو چەکمەنجیە دروست بوو کەواتە ئێستا لێرە من پێویستە کە بەدەست بنووسم ئیتاالیا پێویستە کە بەدەست بنووسم ئیتاالیا بەڵکو لێرە من کلیک لەسەر ئیتاالیاکەم و بەڵام ئێستا سێرکەم لە سێڵەکانی تر دەرنەچووە درۆپ داون لیستەکە لەبەرچی لەبەر ئەوی من لەو سێڵە دروستم کردبوو بۆیە چیەکەم تەنها باڕاکێشانی ئەو چوار گۆشەیە تا ئاخر داتایەکەم من ئێستا لیستەکەم لە هەموو سێڵەکانی تر دروست بوو با داتایەکەم دانەین ڕۆما ئیتاالیا کەواتە ئەگەر ملاحەزە بکەن من هیچ پیتێک بەدەست نانووسم تەنها یەک جار پێویستم بە نووسینەکانی بوو تەنها یەک جار نووسین لە پاشەوە ئیتر تەنها هەڵبژاردنە کەواتە من ئیستا داتایەکان تەواو بۆم دەرکەوت بە واسی درۆپ داونلیست من توانیم ناوی وڵاتەکانیان هەموویان بە زۆر بەسەریعی و بێ ئەوەی تکرار بێت و بێ ئەوەی هەڵی تیا بکرێت توانین هەموو ناو وڵاتەکاندانم هەمان شت بە نسبەت عینوان وەزیفی یان بە نسبەت ناوی بەش یان ناوی فەرمانگەر تو داتایەکی زۆر تێپێویستە کە هەموو جار بینووسی تۆ لەبەر ئەوەی تووشی هەڵابی یان تو بە زۆرێکی نووسی یەکێتر بە فۆنتێتری نووسێ پیتێ بە پەنزەتەکەی پیتێ زیاد داخلەکەیان کەم داخلەکەی بەڵام لێرە ئەو حالەتە نیە تو لێرە تەنها درۆپ داون لیستت هەیە لیستەکە ناوەکان هەموو تیا سەیف کراوە هیوادارم ڤیدیۆی ئەمڕۆ بەدڵی ئێوە بێەوە هەر کۆمنتێکتان هەیە و هەر پرسیارێکتان هەیە هەروک پێشتر باسمان کرد ئەتوانن لە خوارەوە بە کۆمنتێک بینوسن و بە سپاسە وەڵامتان لەمەوە ئینشاءاللە